31 meha derbasbûyî ciwanekî ji Rojavayê Kurdistanê bi navê Hesen Leho li Holanda hatibû kuştin. Peyamnêra me Ala Şalî serdana malbata wî kir, raportek amade kir û lê temaşe bikin. ئێرە ئەو شوێنەیە کە سیوێکی مانگی ڕابردوو کاژێر سێی پاش نیوەڕۆ، حەسەن عەلی کوڕێکی کوردی تەمەن 18 ساڵ بە شەش چەقۆ لە لایەن کوڕێکی هۆڵەندی 18 ساڵەوە بە ناوی نیکەوە کۆتایی بە ژیانی هێنرا. پرسەی حەسەنی تەمەن 18 ساڵە. بە دەم گریانەوە وێنەی حەسەنی کوڕیم پیشان دەدات. خەڵکی عەفرینی ڕۆژئاوای کوردستانن و شەش ساڵە لە هۆڵەندا دەژین. خاوەنی چوار منداڵە و هاوژینەکەی لە زیندانەکانی سووریایە، لە ترسی شەڕ زێدی خۆیان دە ساڵ لەمەوبەر بەجێهێشتووە. لە شەوی پێش سەری ساڵ کوڕە گەورەکەی بەر چەقۆ درا. بەری دو ساڵ زێدەتری دو ساڵ دیسا لاوی من سەر دەستی گند دیسا برین کرد. لاوی من داوا ژێر سەر گند ڤەکر هاوژی جەزا خا بر. بەعدی جەزا گند دچو دهات دچو دهات دگوت ئلا ئەستە بکوژم ئلا ئەستە بکوژم تهدید من پشی هەر کەسی گوت هەv لاوە زاری من تهدید دکێ ئەستە بکوژم بکوژم مار ئەزانم هەڤالت حەسەن ژی زانن ئنو ئەو تم حەسەن دبێ ئەستە بکوژم بەس من فام نەکری بۆلیس زانن مجرمە زانن ملت تهدید دکە چما دەرەڤە دهێلن. دایکی حەسەن بەردەوام داوا لە پۆلیسی هۆڵەندا دەکات هاوکاریان بکات، چونکە لەم گوندە بە ناوی بەلادلەوە کە تەنها 20 هەزار دانیشتووانی هەیە، کەسێک بە بەردەوامی هەڕەشەی کوشتنی حەسەنی کردووە، بەڵام دەڵێت پۆلیس هیچ هاوکاری نەکردووە. وەختی دایک گوتی نیک خەتەرە نە بەس بوو حەسەنی بۆ چەند عایلا دژی فامیلی دژی پۆلیسی کو ئەم نەشین ئاریکاریوە بکەن هەر پاشە پۆلیسی ئەو یەک بازن کردن لنگا بۆ کنترۆلی بەس ئەوە ژێر دەبێژن enkelband. نیک دەبوری تەمەن 18 ساڵ باوکی خەڵکی هۆڵەندایە و دایکی فلیپینیە، لای باپیری گەورە بووە و هەر زوو دایک و باوکی لەدەست داوە. لەو ڕۆژەوە دەستگیر کراوە، بەڵام پۆلیس ئامادە نییە هیچ زانیاریەک بدات. خاکێ من دۆگرین نا دێکی ڕەحمەتی خۆکێ من ئێدن گوت چه هەیە پافی من ڕەحمەتی بوو لەنی پافی من ناخۆش بوو گوت مەری مەزنتم ئەو من تاو قانع کرد لۆی خۆکی ببوو دەوە حەیت سۆلی پۆشی مەبیست بعدی هاتم ڤدارێ پڕ جنۆ یعنی من نەدەخواست بچوم ببین لانی مەبیست ئەنۆ پڕ جنۆ بکێرۆ لێخستنە گوت یا چ کریا ئەم خۆش حربێ ڕاڤینە ئەم حەسەن دچوو مەدرەسی خۆ دەهات ماڵ هەر تشتێک باش بی هەر تش باش بی. یاسەمین دایکێکی گەنج خاوەن چوار منداڵە، حەسەن کوڕە گەورەکەی بوو. دایکی دەڵێ حەسەن کوڕێکی زیرەک و ڕووخۆش بووە، لێرە لە پۆلی شەشی دواناوەندی بووە. بڕیارە ڕۆژی هەینی بە خاکی بسپێرن. ئاڵا شاڵی، ڕووداو، هۆڵەندا. هەر شاد خاتری وە.